هەموو ئێوارەیەک کە لەسەر سفرەکان تا برنج دادەنرێت، کەمن ئەوانەی کە پرسیار بکەن ئاخۆ ئەم برنجە چۆن دروست دەکرێ و چۆن ئامادە دەکرێت. بە تایبەتی ئەوەی کە زیاتر لای ئێمە ڕەواجی زیاترە برنجی خۆماڵیە. من ئێستا لە یەکێک لە شوێنەکانم کە برنجی خۆماڵی بەرهەم دێت، لەگەڵمان بن بۆی کە بزانین ئەم برنجە چۆن دەچێنرێت و چۆن بەرهەم دەهێنرێت. بە دڵنیاییەوە هەر قۆناغێکی چاندنی ئەم برنجە تا ئەو کاتەی کە بەرهەم دەهێنرێت کوڕی خۆی دەوێت لەگەڵیا بەردەوام بێت و ئیشی تیا بکات و بۆ خۆی قورساییەکی تێدایە. لەگەڵمان بن. لە مانگی پانزەی پێنج دەست پێ دەکەی، ئیتر گۆل ئەرزەکەی بۆ کێردووە، گۆلەکەی بڕی، ئیتر دوای ئەوە گۆلەکە بڕی، ئەتر کەمە گەورە دەرمانەکەی، دەرمانی گیا گژ و گیا و دەغا ئەمانە. دوای ئەوە دەرمانمان کرد، سەرپاچەکەی مەرەزەکە لەبەرەوەی نەکەوێت. دوای سەرپاچ چاوەڕێەکەی، دوای مدەیە کیمیاییەکەی، پەینی کیمیایی بۆ تری کیمیاییەکەی لە شەش لە پانزەی پێنج بۆ 15ی 10 و ئەو ناوەی تاوە پێەکەی وەختی درەوی تێ و درەویەکەیت و ئیتر دواوە دەڕاسی بۆ تێنەکە نەقڵی دەراسا و ئیتر ئاوا بەو شێوەیە. طبعا ئێمە لە مانگی پێنج عادەتەن پێنجی پێنج بە پێی کەش و هەوا جاری وایە حەوتی پێنج جاری وا هەیە 10ی پێنج یین بۆ گۆل بڕین. کەین گۆلە بڕین هەر تاقمە ئێرە شەش تاقمە هەر تاقمە و بە جیا زەویەکان پێش وەختەل پێش مانگی پێنج زەویەکان ئەکێڵرێ بەشەکرێ بەشەکرێ بەسەر تاقمەکانە هەر تاقمە و بەشی خۆی ئەزانێ لە کوێیە ئەنجا تاقمەکان بە هەورەوەزی یەن گۆلە بڕن. کە گۆلیان بڕی لە پاشەوە گۆلە بڕن و پەرداخەکەن تۆوی پێوە ئەکرێ و مەرەزەکە ئەعتیادی سەوزە بێ و بەردەوام ئاو لە ناو ئەو گۆلانایە و گۆخڵی تایبەتی خۆی هەیە خەڵکی شارەزا هەموو ڕۆژێ لێرێ لە پێنجی بەیانی و تا پێنجی ئێوارە بە ناو گۆلەکانا ئەگەڕێ و هەر گۆلێ شکابێ یان هەر شوێنێک کەم تۆو بێ بە خۆی چارەسەریەکا ئەوەشی کە بۆی ئەو چارەسەر نەکرێ لەگەڵ ئەو تاقمەی کە مەرەزەکەی خراو بووە پەیوەندی ئەگرێ و دێنەوە دووبارە چارەسەریەکەن و مەرەزەکە وردە وردە سەوزە بێ ئەگاتە مەرحەلەی بژار و دەرمانکردن و کووتکردن و لە مەرحەلەی ئیتر لە مانگی هەشتا وردە وردە گوڵی تێ ئەکەوێ و گوڵەکا مەرەزەکە. عادەتەن ئێمە لە مانگی 10 بە دواوە ئیتر پێنجی دەبێ دەی دەبێ ئیسە وەکو بین تاریخەکە ئەمڕۆ ینی تێن بۆ بەپێی مەرەزەکە لە کوێ دایە دەسۆ پێگەشت و زەرد بوو خەڵکی هەڵ هەندێک خەڵکی شارەزا دێنە ئێرە سەیرەکەن و قەرار لەسەر ئەوە دەن کە لە چ ڕۆژێکە ئاو لە مەرەزەکە ببڕن و ئەنجا ئیتر تاقمەکان بەیەکۆ دێن بۆ درەوکردن. کاتن درەویان کرد وەک بینتان درەوێکەن و لە مەڵۆ دایانێن دوای کێشەیەکەن و دڕاسەکە چێتە ناوی ئەیکەنە ناو دڕاسەکەوە لە نتیجە چەڵتوکێک دەرەچێ ئەو چەڵتوکەی کە بینیتان. پساگانە دووجە چەڵدووکەی گەرمە و سارد ئەمە ساردەی ئەگرێ بەس زیاتر گشتی و ئەم ساردەکەەکە لە بەڕۆی چتێکی زۆر باشە و خەڵک تاموشی جایە گەرمەکەش ئەکرێ بەس ئەوە سێ بۆ سێ مانگ پێگەی تامی وەکو ساردەکە نییە وەڵا ئەبێ مستەمر ئاوی لەسەر بێ بە هیچ شێوەیە ئەوێ ناوێ ئاوی لێ بڕی ئیتر ئەگەر دەڕۆژ ئاوی لێ بڕی ئیتر ئەو لە وشکەوێ وەکو گەنم نای وەکو گەنم نییە یان وەکو هیچی تر نییە ئەوێ مستەمر ئاوی لەسەر بێ یان جای وایە ئەگەر کەم ئاوێ ساڵی وایە وشکە ساڵی ئاو کەمە ئەوێ بیکەیتە نۆرە گۆلەکان بۆ ئەو خێسە گۆلەکان لایەکی ئاو بدرێ ڕۆژێک لایەک ڕۆژێکی تریش لایەکی تر ئاوە بۆ شێوە ئەوێ ئاوە نۆرە ئاوی بدەین. وەختێ قەراری ئەوە ئەدەن کە ئاوی لێ ببڕن بە دەستە جەمعیەن جا تاقممان هەیە کرێکارە هێنێ لەگەڵ خۆیانە تاقمیشمان هەیە نا خۆیان کرێکاریان هەیە و یەن بۆ ئێرە بەڵێ دروێنەی مەرەزە تایبەتمەندی جیاوازی هەیە شێوازی دروێنەکردنەکەی بە شێوازێک بێ ئەبێ ئەو دەسەی کە ئەو گیا ئەگری کە مەرەزەکەی پێوەی و قەفی مەرەزەکە ئەگری نابێ بلەرێتەوە چونکە گوڵەکەی ئەوەرێ و چەڵتوکە ئەوەرێ لەوە لەبەرەوە گەورەکانمان تەبەن ئێمە لە ئەمە ئەمە سێیەم پشتمانە تاوەکو ئێستا کە لێرە ئیشەکەین گەورەکانمان وایان فێر کردوین کە نابێت مەرەزەکە بوەرێنین کارێ بکەین درەوی مەرەزە زۆر زۆر تایبەتە کە درەومان کرد طبیعی هەر لە شوێنی خۆیان داێنن پێوترێ مەڵۆ لە مەڵۆ دای ئەنێن کە درەو تەواو بوو ئەنجا دەسەکەنەوە کێشە وەک جەنابتان بینیتان کێشەکەش ئەبێ هەر وریابی لەبەرەوە خۆتەزانی کێشەی ئەمە ئەبێ بە شێوازێک بێ لەبەرەی هەوا لێدا زۆر بە خێرایی وشکە بێت و ئەبێ بە شێوازێک بێ ئەویش نەوەرێ لایلۆنی بۆ دائەخەن لە ناو جاڕەکە کێشە ئەکەنە سەری و ئەیخەنە سەر لایلۆن جا ئیتر بە گوێرەی شوێنەکە تەبعەن هەندێک شوێنێ ئاوی تایە ئەبێ لە شوێنێکا داینێن وشک بێ بۆی دوای ڕاستەکە بتوانێ بچێتە لای لە شوێنێکا دایانن کۆمەڵێکەن بە شێوازێک کە شێوازێکی تایبەتە پشتی گوڵەکە بۆ ناوەیە و پشتەکەی بۆ دەرۆیە بۆی ڕەشەبا کاری لێ نەکاوە گەر ڕەشەباش هەبوو نەیوەرێنێ و خەساری لێ نەدا. کە کراوە دەڕاسەکەوە تەبعەن وەک وتمان ئیتر خەڵکەکە بە دەستە جەمعی ئەڕوا و ئەیکەنە ناو دەڕازەوە هەر تاقمە و خۆیان کرێکاری خۆیان هەیە یان خەڵکی خۆیان هەیە دێن ئەیکەنە ناوی و ئەنجا مەکینەیەکمان وەک بینیتان مەکینەیەکمان تایبەت کردووە بەوە کە عەماری دەڕاسەکە پڕە بێ ئەیکاتە ناو مەکینەکەوە یەرنی لێرە لەسەر جێ خەرمانێک هەڵیەڕێژن دواتر کە کارەکەیان تەواو بوو ئەنجا یەن بسمیلا ئەکەن و وەکو ئەم فەردانە کە ئێستا لە بەردەستانە ئاوا ئەیکەنە فەردەوە و حساباتی خۆیان ئەکەن و ئەو کەسەی کە لێرەیە خۆی بەشەکەی خۆی وەرەگرێت و ئیتر ئەیفرۆشێ یان ئەوەختە ئەیباتەوە. حکومەت هاوکاری کەس ناکا هیچ بە هیچ شێوە هاوکاریمان ناکا خۆمان بۆ خۆمان یەکەین و تەواو کەس لێمان ناپرسێت و ئەمجا گۆلەکەیشی ئەوێ گۆل گۆل بێ ئاوی ئەم گۆلە بۆ ئەو گۆل ئاوەکەی بۆ زیاوە نەچێ گۆل گۆل ئاوا بۆ خوار ئاوی ئەم بۆ ئەو ئەم بۆ ئەو تا ئەگەیتە خواری خوار ئاوا بەو شێوەیە وەکو خەلەوشتی تر نییە ئەوێ مستەمر ئاوی لەسەر بێ زۆر باشە. ئەمجا گۆل بڕین هەیە گشتی وەخاخەناس گۆلی بوڕی هەمووی وەدەسە گۆلیە بڕین زۆر ناڕەحەتە گۆل بڕینەکەی لە قوڕا ئەوی ئاوی لەسەر و قوڕ کێڵات و ئەو کە سەر قوڕەکە و کاتە گۆلێ بڕ و شێوەیە. چەڵتووکیش تەبعەن مەرحەلەیەک پێش برنجە، چەڵتووک ئەوەیە کە توێکڵێک دەوری برنجەکەی گرتووە و لەم مەرحەلە کەمێک تەڕە، ئێمە لە کێشانەکانا هەمیشە فەردەی کیلۆیە تەرکەکەین، دوایی لە فرۆشتنیشا ئەگەر ئەوەی ئەیفرۆشێ هەم کیلۆیەکی کە تەرکەکات چونکە وشکە بێتەوە وردە وردە توێکڵی چەڵتووکەکە. کەمێک تەرەشوعی هەیە بۆ ئەوەی کابرای کە ئەیکڕێ ئەو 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 تیجارەی کە ئەیکڕێ زۆر زەرەر نەکا و ئاشی تایبەتی خۆشی هەیە تەبعەن دوایێ بن لە ئاشی تایبەتی و برنجی ئێمە برنجێکی بەناوبانگە وەک وتم کەمیەتەکەمان زۆر زۆر زۆرە ئاوەکەمان و هەموو بە هەرەوەزی و بە دەستە جەمعی ئەکرێ هەموو ساڵێ شوێنێک نییە لە ئێمە شوێنێک نییە لە لە شوێنێک نییە بڵێین وەکو ئێمە ئاوا بە دەسە جەمعی بێت و لە دەرەدۆین هەیە لە خوارمان و هەرێکە و پارچەیەکی تایبەتە لە گوندێکی سەرۆمان چرچەقڵا هەیە هەمووی پارچە پارچەی خۆی هەیە بەڵام تەنها ئێمەین کە بەم شێوازی هەرەوەزێ بۆیە ئەڵێم ئێرە لە لای ئێمە تایبەتەوە خۆشەویستێکی تایبەتمان هەیە جاری وا هەیە تا سەرێ لە گوندەکە دەین سەر سێ جار سەر لە ئەم شوێنە دەین کە مەرەز ژارە لەبەرەوەی ئەمە سێهەم پشتم من خۆم باوکم و باپیریشم لێرە ژیاون و لێرە مەرەزەیان کردووە و لێرە هەمیشە بە هەرەوەزی کراوە. هەر بۆ داسێکن بۆ دەستێکن دروێنن. دوای ئەوە کە دروێنمان کرد ئەو کاتە هەمووی ئاوا کۆیەکەین و جاخێکی بۆ داخین ئەخینە ما جاخەکە و ئیتر دەراسە تێکەنە قوڕی دەراسەوە سێلک. هەر مەرەزە بە ئام هەمووی ئەکەوێ زۆر کەم هەیە نەکەوێ. ئەینا هەمووی دوای ئەوە ئەکەوێ ئەوێ دەست تەختی عەرزەکە ئەوێ. ئەمجا ئەوێ وە دەست دینیکە هیچ ئامێرێ نییە ئەوە هەڵسێنێتەوە و درەوی کا. دەرازش ناتوانێ ئەو بکا. بەڵام ئەگەر وە پێوە بێ بێسێ وەکو گەنم گەنم و جۆ ئەو کاتە دەراسە ئەتوانێ درەوی کا. ئیتر ئەی لەم مەندیخا چەڵدوکی ئێرە پارە زیاترەکە و شوێنی تر نیە چونکە باشە وەناوبانگە لە سلێمانی ئەی پساکان هیچ شوێنێک وی پساکان نیە لەم مەنتیقا خۆی چەڵد و وەکو گەنم نییە یەک دانەی یەک بنج سەوزەکە یەک بنج دەک 20 تا 50 گوڵەکە ناک بێژم یەک گوڵگە یەک دنگی ئاوایە ڕێژەنی زۆر زۆرە لە ئەقڵانی. ئەم خەرمانەی کە لێرەیە فرۆشراوە کیلۆی بە 2375 دینار، بەڵام ئەو خەرمانەی دراوسێشمان داویانە بە کەسێکی نزیکی خۆیان داویانە بە کیلۆی بە 2300 دینار، هەشمانە فرۆشتوێتی بە کیلۆی بە 2250 دینار، ئەمە چەڵتوک. بەڵام کاتێ ئەکرێتە برنج کیلۆی 4000 و نیو واتە 4500 دینار یان 5000 ئەم جۆرە برنجەی ئێمە. کە برنجێکی زۆر باشە کیلۆی 4000 و نیو یان 5000 تەبعەن لە سلێمانی چێشتخانەکان ئەیکڕن خەڵکی خواپێدا و دەوڵەمەند ئەیکڕێ ئەیخوا بەکاری هێنێ چونکە ئەزانێ 100% برنجێکی سروشتیە و ئێمە کیمیاوی زۆر بەکار ناهێنین لە پێگەیاندنی چەڵتوکەکەمانە بژاری دەستیەکەین ئەو دەرمانەی زۆر بەکاری هەیە دەرمانی سەر بەسەکانە بۆی گیا گیاکان بکوژی و هەوا بە بەینی گۆلەکانە بڕوا بۆی ئەو مەرەزە جوان گەشە بکا تەبەن سڕی مەرەزە بۆچی ئەوێ بنەکەی ئاوی تیابێ چونکە ئەو ئۆکسجینی تواوەی ئەوێ لە ناو ئاوەکەوە بۆی ئەڕوا تەنها مەرەزەکە ئەوەی ئەگینا مەرەزە خۆ لە عەرزێکی ئاواشا ئەڕوێ بەس لەبەرئەوەی ئەو بە ئۆکسجین ئەژی و بە ئۆکسجینی ئەوێ لە ناو ئاوەکەوە بەکارێ هێنێ. یەک تەنەکە بگەی 120 تەنەکە دەرەکە جاری وایە یەک تەنەکە شەڵتۆ جای وایە ئەچێتە ئەچێتە 200 تەنەکە جای وایە ئەچێتە 250 ساڵ بۆ ساڵ فەرقا شوێن بۆ شوێن فەرقا باڵا حکوومەت هاوکار بێ ئەوەی تر مەرەزەکەی زیاتر خەڵک ئیسفادە دەکا و خەڵکی زیاتری شیکا بەس هاوکار هاوکاریمان ناکە بە هیچ شێوەی ئەگەر کیمیایی پەینە کیمیاییمان بۆ دابین کا بەس پەینی کیمیایی تر بەس مادەک دەرمانی دەغا یەک دبەسێنی بایی 50,000 5 لترە ئەمە لەوانەیە ئەمە لەوانەیە 50 دبەی خواردوێ تا ئیسە 50 دبە ئەم گشتی وە مەجموعی 50 دبە دەرمان کریاوێ هەر دبەیە 50,000. ڕێژەی فەلاحەکانمان دیاریە کەس ناتوانێ بێ زیادە هەر یەکێ بێ بڵێ منیش ئەمەوێ برنج بکەم لەو لەو ڕووەوە نا بەش کراوە بە شەش تاقم بەش کراوە هەر تاقمە و سیانزە نەفەرە یان دوانزە نەفەرە ئەم دوانزە نەفەرە لە ناو خۆیانە هەر ئەو دوانزە نەفەرە فەلاحن و هەر ئەو دوانزە نەفەرە برند مەرەزە ئەکەن بەڵام ئەو دوانزە نەفەرە لە جیاتیەوەی 30 کیلۆ چەڵتوک بوەشێنێ یا 50 کیلۆ چەڵتوک بوەشێنێ ئەگەر حکومەت هاوکاری بکردینایە کارەباکەی بۆ بهێناینایەتە سەر جۆگەکە و ئێمە بمانتوانێ ماتۆڕی غەتاسمان بخستایەتە سەر ئەو چەمە گەورەی کە جەنابتان بینیتان ئەو وەختە ئێمە ئاوەکەمان زیاد دەکرد کە ئاوەکەمان زیاد بوو زەویەکانمان زۆرن ئەو وەختە زەویەکانمان داتێرێ ئێمە بۆیە ئەوەنە ئەکەین ئەوەنە لەبەرئەوەی حسابی ئاوەکەی خۆمان ئەکەین ئەو ئاوەی کە ئێمە هەمانە هەر ئەوەنە داتێرێ بۆیە ئەگەر دەرفەتی زیادکردنی ئاومان کە زۆر زۆر ئاسانیش ئێمە بە حەوت عامود تا دە عامود لەو کارەبا ڕەیسیەوە بێتە سەر چەمەکە ئێمە خۆمان ئەتوانین لەسەر حسابی خۆمان ماتۆڕی غەتاسی بۆ بکڕین و ئاوەکانمان زیاد بکەین.